ببورە کە وەک باڵندەیەکی لانەواز شەو درەنگانی بە باڵی خەیاڵمدا هاتمە لات. سوپاس کە دەرگاکەت دەکردەوە. زۆر سوپاس کە زۆر حەزت دەکرد برینەکانم مەرهەم بکەیت. لەوە دەگەم کە تۆ تەنها برینەکانی باڵم و جەستەت دەبینی. بۆیە هەر لە هەوڵی ئەوەدا بوویت ئەو برینانە تیمار بکەیت. بێ ئاگا بووی لەوەی من بەم برینانە ڕاهاتووم. تۆ نەتدەزانی کە قووڵایی برینەکان لە کوێدایە. کاتێ دەستم دەگرتی و دەمویست بە دەستە میهرەبانەکانت مەرهەمەکە بدەی لە برینە قووڵەکانی ڕۆحم و تا تۆش کەمێ لەم تیمارکارییەدا لە تەنیایی خۆت هەڵبێی. بەڵام تۆ لە قووڵایی برینەکانم دەترسای. بۆیە هەر زوو لە نیوەڕێ دەستت دەکێشایەوە. لە ڕاستیدا لە تۆ نیگەران نیم، چونکە من هیچم نەبوو لە پاداشتی میهرەبانیت بیبەخشم. هەر بۆیە زۆر گەمژانە دەمویست برینەکانی خۆمت پێشکەش بکەم. دەزانم. دەزانم ئێوەی مرۆڤ تەنها ڕاهاتوون کە خوێنی سوور ببینن. هەرگیز خوێنی ڕۆح نابینن کاتێ کە فوارە دەکا کاتی خوێن بەربوونی ناگرسێتەوە. سەمەر، دان بەوەدا دەنێم دڵتەنگم بەوەی کە زۆر جار نەزانانە میهرەبانیم دەشێوێنن، پێ بە میهرەبانیمدا دەنێن و دەیژاکێنن. من هەرگیز لەو نەریتە تێناگەم کە بۆچی زۆر جا برینەکان زۆر میهرەبانانە ساڕێژ دەکەن، بەڵام بۆچی دواتر بە خوێ سەر برینەکان سواغ دەدەن؟ کاتێ لەم نەریتەداندا برینەکانم خوێ پرژێن دەکەن، بە ناچاری زەق زەق سەیر دەکەم، هیچ ناڵێم. سەمەرەزانی بۆ؟ چونکە شەوانێ من باڵندەی لانەوازەی ماڵەکەی تۆ بووم. بەڵێ من باڵندەی لانەوازەی ماڵەکەی تۆ بووم. نامەکانی جاوید کە بە بتڵی شووشەدا بە شەپۆلی دەریادا دەینارد. توانا حەمە. ببورە کە وەک باڵندەیەکی لانەواز شەو درەنگانی بە باڵی خەیاڵمدا هاتمە لات. سوپاس کە دەرگاکەت دەکردەوە. زۆر سوپاس کە.